بەداخەوە دەڵێم ئەمەیان بەداخەوە دەڵێم هەندێ جار فەشەل، دۆڕان، تەڵاق، سجن ئەقڵ دەهێنێتە کار. کە ئومێد دەکەم نەگەینە ئەوە. وەڵای یانی ئەمەش من جار هیوادارین. جار چاکردنی کۆمەڵایەتی سلێمانی بەڵێ. دەعوەتم دەکەن ئەڵێن کاک تۆر هەندێک گەنجمان هەیە سجنمان هەیە سیمیناریان گەنج بودوانوە کاک تۆر وا عاقڵ بوومە بڕۆمەوە دەرەوە ئەبمە پیاوێکی تر. بەخوای خۆزگا وا کاک نەبوایە. دکتۆر زۆر جاریش بەس قسەیە ها وەچی جا دێینە دەرێ عەینەن ئومێد شتە. دەکەم چونکە مەسڵەحەتی بە من نیە لای پۆلیسەکان ڕاستە. وا بڵێ ڕەنگە بۆ دەرکردنی بەس منێکی کابرایەک بۆ نیو سەعات ئەڕۆم تەسەورەکەم ڕاست بکە بەس خۆزگە ئەزموونی شەش ساڵی لە ژوورێکی سێ بە چوارە تاقی نەکرداتەوە فایدەی چی ئافرەتێک ئەڵێ چی کاک تۆر ئەم جارە زەواج بکەم وەک جاران جوابی خەسوو نادەمەوە جا فایدەی چی شەڵڵا زوو ئاقڵ بیتە برایەکی ڕاستە. تر کە جیا بۆتەوە لەگەڵ خێزانی و دوو سێ مناڵی هەیە ئەڵێم کاکە منداڵەکان ناتوانم ژنێکت بۆ سەرگەردان بدۆزمەوە بوون. چونکە تۆ دوو مناڵت هەیە و ئەزموونێکی تاڵت هەیە کاک تۆر بە دەمی منەوە پێیان بڵێ ئاقڵ بوومە بۆ ئەژداد و ئاباوم وەک جاران نابم ئەبمە ئۆمەر جا ئێوە قسەیەکتان ئەڵێ ئۆمەر ئۆمەر ئەبم ڕاست. ئێشەڵڵا لە ئەوەڵەوە ئۆمەر بوویتایە هەواڵە ئەرێ بەخوا وەڵا بی وەڵا ئەوجا لە ئەوەڵەوە وەکو ئێمە شل بوویتایە نەرم و شل بوویتایە و تەرتیبات و ڕێزی خەسوو و غەزوور و ماڵ و خانەوادەت ڕاستە. بگرتایە ڕۆژت بەم ڕۆژە نەگەشتایە وەکو چۆن مامۆستایە لە ڕاستە. مامۆستاکان لە لە تەلەفزیۆن شا باسی کرد ئەیوت ژنەکەی خەریک بوو تەلاقی خوا مامۆستا من گوم خوارد نییە جارێکی تر وانە وتی وتم ڕۆڵە بۆی خۆی شەڵڵا نەتخواردایە ئەو وەزعەت نەگەشتانایە کەواتە بەر لەوەی هەڵسوکەوتەکانمان بکەین کاک تەنازول بکەین و دکتۆر. دە جار لە ماڵی غەزوران و لە فڵان و فیسار بپاڕێین و لەوینە بۆیە ئەوەش بەڕاستی خاڵێکی گرنگە جار وایە ئەزموونە تاڵەکان تەجروبە تاڵەکان فێرت دەکەن. کەوتنەکان وا تەسەوریش ئەکەم بەڵێ. مەسەلەی لێدان و مەسەلەی تەعزیب و مەسەلەی سجن و مەسەلەی چاوسوورکردنەوە و مەسەلەی ئینزار و ئەمانەش بەڵێ. بۆیە دانرابێت یانی بە درێژایی مێژوو بۆیە دانراوە بۆی کە بەڕاستی ئەزموونێک وەرگرین و عەقڵ بێتەوە تایم و بتوانین چێژ وەرگرین.